لا تۆرێکەمی بەرنامەی بانی باش کوردستاندا باز لە شعر دەکەین، باز لە ڕۆڵی شعر دەکەین لە ئێستادا، هەروەها خوێنەری شعر لە ئێستا و هەروەها دەکرێت بڵین لە داهاتوودا چۆن دەبێت، چۆن گرنگی پێدراوە. بێگومان من گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەم، وردەکاری زیاتر وەردەگرم بۆ ئێوە. ئێش بە میوانداری کاک موحسن شوانی کە شاعیر شێک ڕاستەخۆ لە هەولێرەوە لەگەڵمانە. سڵاو لێبێ کاک موحسن، سپاس بۆی کە لە تۆریەکەمی بەرنامەی بانی باش کوردستاندا لەگەڵ ئێمەدا بەشداری. لەسەرتا ئەمە بزانم خوێنەری شاعری جۆر بە جۆرەکان لە ئێستادا چۆن دەبیندرێت، پێتان وایە چۆنە؟ مناوی خدای بەخشندەی میهرەبان، سڵاو لە ئێوە و لە بینەرانی NRT. لەم بەیانیەدا باس لە جوانترین شت بکەین کە پێویستە بە ناخی مرۆڤەکانەوە، پێویستە بە ستاتیکا و جوانی مرۆڤەکان کاویش شعرە. من دەمەوێت سەرەتا باسی شعری کلاسیکی دواتر شعری نوێ بکەین، بیان ناسین، تۆش بنێرانیش ئەو شعرانە بناسن. شعری کلاسیکی کۆن بنامێ بچمە ڕێبازە ئەدەبیەکانی ڕۆژئاوا، بەڵام بە کورتی هەر باسی باڵێن شعری کلاسیکی دەکەین، بەتایبەتی شعری کلاسیکی کوردی. شعری کلاسیکی دوو جۆرمان هەبوو، غەزەل و قەسیدەمان هەبوو، بە وەزن و قافیە دەنووسرا لە کێشی عەروزی عەرەبی وەرگیراوە، دوای ئەوەی ئەو میلەتانەی غەیری عەرەب بەتایبەتی کورد و فارس و تورکەوانە هاتنە ناو ئاینی ئیسلام، ئەم جۆرە وەزن و قافیان ئەو جۆرە شعرەکە بە عەروزی پێدەڵێن، تەفعیلەی پێدەڵێن، ینی ئەو پێوانانەی کە شاعرانی کلاسیک پێیان دەکرد، شعری کلاسیکیان پێدەگوت، لەسەر دەستی خەلیل ئەحمەد فراهیدی دامەزراوە و دواتر گواستراوە لە بۆ میلەتی کوردیش. زۆربەی شاعرانی کلاسیکی کوردی بەو شێوە کلاسیکی و بە باڵێن چێشی عەروزی عەرەبی دەیان کە شێوێکی ئەستەم بوو، هەموو کەس نەیدەتوانی خۆی لە قەرەی ئەم شعرە بداتن، بۆیە چینێکی دیاریکرا و چینێکی خوێندەواری دیاریکرا و توانیتیان شعری کلاسیکی بنووسن کە دیارە کۆمەڵێک شاعری ناودارمان هەیە کە ئەستێرەی ئەو بوارن، دەتوانین لە سەرتایم بڵێن ناڵی سالم کوردی، خانی حاجی قادری کۆی و ئەوانی تر هەمویان. لە شعری نوێمان هەیە کە دەتوانین بڵێن بەتایبەت لە شعری کوردیەتان بڵێن دوای زەنجی جیهانی دووەم لەسەر دەستی کۆمەڵی شاعیر بەتایبەتی ڕابەرایەتی ئەو شاعرێن کە شاعیر گۆران بووە. دواتر بەرەبەرە هاتووە تا با بڵێن شعری نوێی کوردی لەسەر کێشی خۆماڵی بووە کە کێشی پەنجەی پێدەڵێن، یانی کێشی بڕگەی پێدەڵێن کە ئیقاعەکی جوان و مۆسیقایەکی جوانتری هەیە لە شعری با بڵێن عەروزی عەرەبی و کلاسیکدا. دواتر هات ئەو قۆناغی کە گەیشتینە قۆناغی شعری نوێ، یانی شعری با بڵێن سەربەست و ئازاد کە بەداخەوە ئێستا ئەوەی هاتووە یەخەی شعری گرتو و شعر لەو سەردەمەدا لە هەموو کەس غەریب بوو بێ کەسترە. بەڵێ کاتە کاک موحسن، بە باسێک لە خوێنەران بکەین، دوای دێنە سەر جۆرەکانی دیکەی شەڕ و ئەوەی کە لە ئێستادا زۆر بەکاردەهێنرێت و خۆ ئاماژە پێگەل لە دوای جەنگی جیهانی جۆمۆ زیاتر گۆڕانکاری بەسەردەهات. خوێنەرانی ئێستا وەکو بۆ چوونی ئێوەکو شاعیرێک پێتان وایە لە چ ئاستێکدایە هەر کەسێک ئەتوانێت کە شعرێک ئەخوێنێتەوە بە تەواوەتی لە مەفهومەکەی تێبگات، بزانێت کە بە تەواوەتی باسی چیەکات؟ بەڵێ بێگومان خوێنەرەکان جیاوازن، ئێمە ناتوانین ینی پۆلینیان بکەم ڕاستی دەوەستێتەوە سەر ئاستی ئەو کەسی کە شعر دەخوێنتەوە، بەتایبەتی لە سەردەمی ئێستادا کە سەردەمی تەکنۆلۆژیایە و سەردەمی سۆشیال میدیایە، زیاتر شعر لەعنی لەو لە ڕاگەیاندنەکان با بڵێن لە سۆشیال میدیا بڵاو دەکرێتەوە، ڕەنگە وەکو جاران نەبی کە لە نامیلکەیەکدا لە کتێب دەکات چاپ بکرێ کە خوێنەری تایبەتی خۆی هەبوو، ینی خەڵکێک دەی خوێندەوە ڕەنگە چێژ و تامی زیاتر بوو لەوەی ئێستا کاوەڵێن، چکە بۆهۆی ئەو تەکنۆلۆژیای ئێستاوە ڕاستە خوێنە زیاتر بووە، بواری خوێندنەوە زیاتر بووە. بێگومان خەڵکێک ئێستا لە بەهۆی خوێندەواری بوونی خوێندەواری زیاتر خەڵک دەخوێنتەوە،
باسم کرد لە سەردەمی جارانە خەڵک خوێندوارینە بە ڕەنگە چینێکی دیاری کرا و شعری بخوێنەوە بەڵام ئێستا پێم وایە لە ئاستی خوێندنەوەدا شعر خوێنەرێکی زۆری هەیە ئەگەرچی خەڵکانێک پێیان وایە یعنی شعر خوێنەر بەگشتی لە پاشک شدای بەڵام پێم وایە لە بواری تەکنۆلۆژیا و سۆشیال میدیا شعر پەرێکی زۆری سندووە و واروە خوێنەرێکی زۆری لۆ پەیدا بووە هەمووکو شاعیر لە ڕووی بڵاوکردنەوە هەمووکو خوێنەریش بۆ بەدەستکەوتنی شعرەکان ئاسانتر بوو یعنی جاران ئەگەر شاعیرێک بیستوە شعرێک بڵاوکاتەوە تۆزێک زەحمەت و لە ڕۆژنامەیەکە لە گۆڤارێکە لە هەفتەیەکە لە گۆڤارێکی وەرزیدا شعرێک بڵاو بێت دواتر گەیشتنی ئەو گۆڤار و ئەو ڕۆژنامەیە بەدەست خوێنەردا تۆژێک ئەستەمتر بوو و ئێستا کە لە ماوەی چەند خولەکێکە یان چەند چرکەیەکە منی شاعرانی تر دەتوانن لە سۆشیال میدیا لە هەم ئەپەکان شعرێک بڵاوکەنەوە بە هەمان شێوە لە چرکەیەکدا خوێنەران بە هەزاران و بەڵمیۆنان خوێنەر بتوانن ئەو شعرە بخوێننەوە کەواتە لە ئاستێکی باشدایە بەڵام دەوستێت سەر ئاستی ڕۆشنبیری و تێگەیشتنی ئەو کەسانەی با بڵێن کە شعرەکە دەخوێنەوە تا چەند کاریگەری لەسەر خوێنەر دەکاتن بە تابەتی جۆرەکانی شعر ئایا خوێنەرمان هەیە حەز بە با بڵێن شعری ڕۆمانسی یاخود شعری سۆزداری و ئەوینداری و دڵداری دەکات جۆرێکی ترمان هەیە حەز بە شعری نیشتیمانی و سیاسی و ڕخنەیی دەکات خەڵکێکمان هەیە حەز بە شعری ئاینی و عرفانی دەکاتەوە دەوستێتە سەر خوێنەر ئاستی و شاری خوێنەر و ئاستی تێگەیشتنی خوێنەر و هەستی خوێنەر بەرامبەر بە شعر بەڵێ کاک محسن گەر بە ئەرک نەبێت با گوێمان لە شارێکی جەنابتان بێ بێگومان ئێستا ئەم ئێمە و هەم بینەرانیش بە جۆشم بۆی گوێمان لە شارێکی بێت. بەڵێ باشە من زیاتر باز لەوە دەکەم من ئێستا بەهۆی ئەوەی ئاز دەکەم شتێ باسکەم لە شعری کوردیدا بەداخەوە لە شعری کلاسیکی و دواتری ژیانی هەردەم ئافرەت ژن تاوانبار کراوە مەناپاچی لەبەرەوەی ئافرەتش ئەو دەرفەتەی نەبووە کە دیفاع لە خۆ بکە بەرگری لە خۆی بکە بەداخەوە لە زۆربەی شعری کوردیدا ئەم زۆربەی بەڵام زۆربەی شعری کوردی لە ئەوانش کە کراوەتە گۆرانیش لە هونەری کوردیشدا بەداخەوە ئافرەت بە شێوەی ناشرین باسکرا بۆیە من لە زۆر شعرەکانم لەسەر زاری ئافرەت قسە دەکەم بەرگری لە ژن دەکەم کە ئەو دەرفەتەی نەوە بەرگ لە خۆی بکە بۆیە چەند شعرێک دەخینەوە هەم وەسفی ئافرەتە هەمیش بەرگری لە ژن دەکەم. تۆ بەهاری بۆ پاییزی دڵەکەی من ئەی جوانترین بەخششی خوا ئەی فریشتە لە وێنەی ژن من ژنێکی سۆفتم دەوێ وەکو دایکم نەرم نەرم لە هاویندا فێنک فێنەیەک لە زستاندا گەرم گەرم ئامێزێکی میهرەبان و دڵێکی پڕ عەشق و شەرم ڕاستگۆیانە خۆشم بوێ لە پێناوی بژین بمرم ئازاری ژن من دەمەوێت لە باوێشی پیاوێکی تر بتبینمەوە تا هەست بکەم چەندە سەختە ئازاری ژن کاتێ پیاوێک لە ئامێزی ژنێکی تر دەمێنێتەوە. تۆ ئاوازی مۆسیقایەکی بێنۆتەی جگە لە من کەس لەم گۆرانەی تۆ ناگات ڕۆژێ 100 جار گوێت لێ بگرم لێت تێر نابم تا کۆتایی تۆ کۆتایی ئارامیت و دەستبەرداری عەشقت نابم. پیاوێک گریا هەموو دنیا هاتە فریا هاتە گرین ژنێک گریا ژنێک سوتا ژنێک فەوتا گوتیان نمایشە و پێی پێکەنین. بڕیارمدا بۆ هەر شوێنێ سەر هەڵگرم لە نێو هەردوو چاوەکانما هەڵت گرم لەگەڵ هەر تروکانێکدا یادت بکەم وێنەت بگرم لە بەرامبەر چاوی تۆدا سەرداگرم چاوم بگرم من بەم شێوە ڕێز لە ژنی دڵسۆز دەگرم.
بەر لە بانگەشەی هەڵبژاردن من دەنگم بە کاندیدی خۆمدا لەسەر گەڵاکان ناوم نووسی و داومە دەست کۆمسیۆنی با دواترەکە دەرفەتە بێنە شعری نیشتیمانی و سیاسی و ڕخنەیی و بێگومان کاگمەسەن بێگومان دەرفەت دەبێت دەستەکانە خۆش بێ لە شستاق بێ. بابە مەسەر خوێنەری ڕاستەقینە تۆ لە ئێسادا شارێک بەسەر خانم داوت منەمێ بزانم لە ئێسادا کامەیان خوێنەری زیاترا ئایا و شارانەی لە ڕووی نەتەوایەتین یاخۆت دەربڕینی خۆشەویستی و دڵداری بۆ کەسی بەرامبەر یان ئەوانەی کە لەسەر خانمان وتراوە لە ئێسادا دەکرێت بڵێن کامەیان خوێنەری زیاترە. بەقەناعەتی من هەر لە پەیدابوونی شعرەوە لەو کاتێک کە مرۆڤ هەست و ئیحساس و خەیاڵ و سۆزی خۆی دەربڕیوە شعری ئەوینداری سۆزداری زیاتر خوێنەری بووە حتا لە با بڵێن لە ئەدەبی کوردیشدا لە ناو شاعرانی کوردیشدا لە نێو خوێنەرانی کوردیشدا زیاتر ئەو شعرانە بەڕێسەندووە کە شعری ئەویندارین ئەمە ئەو ناگەیەنێک کە باڵێن شعری نەتەوایەتی و نیشتیمانیش خوێنەریشی ێزگار زۆری هەیە بەڵام قۆناغا ڕەنگە ئێمەی کورد لە قۆناغی ڕزگاریدا بە تایبەتی لە سەردەمی وەکو باشوور باز دەکەم لە سەردەمی با بڵێن ئەو حکوومەتێک لە دوایەکانەی کە لە عێراق کە کوردیان چەسانتەوە کاتە ڕەنگە شعری نیشتیمانی و نەتەوەیی و شۆڕژگێڕی باوی زیاتر بی لە قۆناغی لە ڕەنگە شعری عرفانی و ئاینیدا خوێنەری زیاتر بی ئەوە دەتوانین ناتوانین با بڵێن نەمانتوانیە دەستگایەک نیە پۆلینی ئەوە کە ئایا کامیان بەڵام بە قەنەعەتی من وایە یعنی زیاتر ئەو شعری ئەوینی و دڵداری سۆزداری خوێنەری زیاترە ئەمەش دەگەڕێتەوە بۆ هۆکاری ئەوەی کە زیاتر کراوەتە گۆرانی شعر کە دەکرێتە گۆرانی ئەو کاتە زیاتر و زووتر و جوانتر دەگاتە خوێنەر با بڵێن لەوەی کە بە چاو خوێنێتەوە با بڵێن بەگوێ گوێ لێ دەبیەوە کاریگەری زیاتر و ئاسانتر دەبی لە قۆناغ جیاجەکان یعنی دەزانین کە ئەو شاعرانەی کە شعری با بڵێن ناسک و تەڕ و جوانی عەشقیان هەیە خۆشەویستیان هەیە هەر لە با بڵێن لە گۆران و لە مامۆستا هەیە من ئەمە کۆریانی دواتە شعبڵا پەشێ و کۆمەڵێک شاعری تر ئەوانە کە کراونە گۆرانی با بڵێن گوێگر و خوێنەریان زیاتر بووە بە قەنەعەتی من بۆ جوابی پرسیارەکەت زیاتر شعری عەشق و ئەوین و سۆزداری خوێنەری زیاترە. کاتە کاگمەسن بابێ مەسەر ئەو بابەتەی شاعیران بەپێی سەرنج و تێبینی خۆتان ئێوەکو شاعیر یعنی توانویانە لە سەردەمە جۆر بە جۆرەکان لە بارودۆخە جۆر بۆ جۆرەکان لەو ناچەی کە تێیدا دەژین بتوان قەڵەمەکانیان بەدەستەوە بگرن هەست و سۆزی خۆیان یاخود شعرێ بەگوێی خوێنەراندا بچرپێنن کە هەست لەو بارودۆخە بکات ئەو هاوڵاتی تایە لە معاناتی خەڵک لە هەندێک بابەتی دیکە. بێگومان لە قۆناغێکدا کە ڕاگەیاندن بۆ شێوە نەبووە دەتوانین بڵێن شعر ڕاگەیاندن بووە شعر بڵندگۆی شۆڕژگێڕی بووە بە تایبەتی لە قۆناغی ڕزگاریدا شعر لە پاڵ چەک لە پاڵ شۆڕشی چەکداری شعر هەوێنی ئەو شۆڕشە بووە ئێمە کۆمەڵێک شاعر و شعری نەتەوایەتیمان هەیە کە بوونەتە هەوێن لە بۆ شۆڕژگێڕی با بڵێن ئەگەر لە سەردەمی شاخ دەست پێ بکەین بە تایبەتی لەو ئەو کاتی با بڵێن رادیۆ هۆ بەزیاتر لەو رادیۆیانە کە شعری شاعران بە تایبەتی شعری شۆڕژگێڕی کە پەخش دەکا کاریگەری زۆری لەسەر هەم وەرەی پێشمەرگە هەم هەستی نەتەوایەتی خەڵکیش دەکرد هەمیش کاریگەریی لەسەر دوژمنیش دروست دەکرد بەڕاستی لە ئێستاشدا ینی قۆناغەکە گۆڕاوە ینی من وەکو خۆم ینی ڕەنگە لە سەردەمانێک شێری نیشتیمانی و نەتەوەیی بۆ هەندانی پێشمەرگە و شاخۆم گوتی ئێستا لە دوای ڕاپەڕینەوە ئەو شعرە نیشتیمانی و نەتەوەیانم کردی ڕخنە لە دەسەڵاتی کوردی بەداخەوە کە ئێمەی شاعیران کە پاڵپشتی با بڵێن شۆڕش بووین بە قەڵەمەکانمان بە هەست و سۆزمان بۆەوەی
وەکو پێشمەرگەیە کە شۆڕژێری بکەین بەداخەوە دوای ڕاپەڕین ئەوەی ئەمە دەمامی زوادر نەچوو بۆیە ناچارین ینی قەرەمەکانمان هەست و ئحساسەکانمان بە شێوەشکە دەربێ و کە ڕخنەوە دەسەڵاتە بگرین کە لە بەرچی بەو شێوێنی کە لە بەرچی ئەو هەموو خوێنەی درا بۆ ئەوەی ئازادی بێتە دەست بۆ ئەوەی شعرمان جوانتر بکەین شعرمان لە قۆناغی ڕزگاری و قۆناغی با بڵێن چەک و کوشتن و بڕین بکەینە ستاتیکا بکەینە جوانی ئیتر شعر بۆ جوانی بڵێن ئیتر ملەتی ئێمە تۆزێک ئاسوودە و ئارام بێتن شعرەکانمان باسی گوڵ و جوانی و خۆشەویستی و عشق و ئەوین و ئەوینداری و خۆشەویستی نیشتیمان و هەتا خۆشەویستی با بڵێن سەرکردەکان بکەین بەداخەوە لە بەرهەمبەردا ئێمە دەسەڵات و حیزبەکان وایان لێ کردین ینی ناچاریان کردی بڕێەوە حتا ینی هەندێجار ناچارمان دەکەن و شەی نەشیا بکەین زمانمان کە زمانی شعر ئەوە نیە بەداخەوامان دەکەن تووڕەمان دەکەن ئێمە ڕخنێتونیان لێ بگرین دواتر دێنە سەر ئەگەر دەرفەتەوێ هەندێ یان بەتایبەتی لە بواری کۆچی گەنجاندا ینی لە بواری ئەو بارودۆخەنە هەموارە ئێستا ملت تێیدا دەژی بەتایبەتی گەنجان ئێمە باسمانەوە کرد کە خوێنەر بەتایبەتی گەنج ئەز لە شعر دەکات بەڵام لە سەردەمێکی وەکو ئێستادا کە گەنج ینی گەشتبین نییە بەرەو ڕژبی نییە هەتا لە بواری پەروەردە و خوێندنە کە قۆناغی خوێندنەوە دەکات ئومێدێکی نییە ناچار سەر هەڵدەگرێ ناچە بەرەو هەندەران دەڕوان ناچار ئەو ڕێگا سەختە دەبڕێکە لە ببێتە خۆراکی ماسی و دەریاکان یاخود لە سەرما ڕق بێتەوە ئەوە هەموو کاریگەری لەسەر شاعیر دروست دەکات بەداخەوە ینی ئێمە نەمان نەویست دوابی بەڵام قۆناغەکە سەختە و ئێمە شاعری ناچارین کە شعری ڕخنەی و سیاسی و نیشتمانی باتە دەکرێت کاک مەحسن بڵێین شعر دەنگێکە سەرچاوەکەی ناخی شاعیرانە دەربڕینی هەست و تۆزەکانیانە کاتە لە ئێستادا لەم دۆخی ئێستا کە ئێمە قسەی تیاکەین لە هەرێمی کوردستان تا چەند هاوکاری شاعیران کراوە لە ئاساسکردنی بۆ منەوە شۆپێ سمینارێک یاخود کار و چالێکێک بتوانن ئەو شعرانەی کە ڕۆژانە یاخود لە کاتەکانی دیکە ئەینووسن بتوانن بۆ خوێنەری ڕاستەقینی خۆیان باسی لێ و کڕنکنەوەی لەسەر بن یاخود بیخوێنن بەس خۆش بچارێکی جوانە دەوروژان بەداخەوە لە هەمان یانی توان بۆش پۆلی بکەم هەندێک شاعر ئەوانەی کە سەر بەدەسەڵاتن هەموو شتێکیان بۆ فریە بەڕاستی لە چاپکردندا لە بڵاوکردنەوەدا بەڵام من پێمە شاعری ڕاستەقینە چۆن لە سەردەمی ڕژێمدا قاچاق بوو لە سەردەمی دەسەڵاتی کورتیشدا چونکە خاوەن هەستە خۆی قەڵەمەکەی نەدۆڕاندووە لە هەمان کاتدا وەڵام نمونەم بۆت باس کەم یانیەوە نۆ بەرهەمی بەندەیە نۆ بەرهەم چاپ کردو لە ژیانی شعری خۆمدا زۆربەی هەرە زۆر یانە سەر ئەرچی خۆم دوودانەیان نەبێ سەر ئەرچی خێرخوازان چاپ کراوە وەزارەتی ڕۆشنبیری هاوکارمان نەبوو بەداخەوە لە بەرامبەردا شعری شاعرانێک چاپ لە بەرامبەردا هەندێک بەرهەمی چاپکراو دەبینی ینی بەڕاستی ئێمە وەکو شاعر ینی ئەگەر ناوقەوسی قێز لێ دەکەینەوە بەڕاستی و شعر نییە ینی معێرە بەڵام لە بەرامبەردا هەندێک دەستگاری هەندێک سنتەر هەیە هەندێک ناوەندی هەندی خانە هەیە ینی بەڕاستی بۆتە هاوکار لە بۆ شاعران و لە بۆ خوێنەران ینی بۆ نمونەیەک ینی من باز دەکەم من بۆ خۆم لە شاری هەولێر زۆربەی ئەو کاتانی کە فەراغم دەبێت چمە ناوەندی ڕۆشنبیری ئاشتی لێ بۆتە مەڵبندێک بۆتە سنتەرێک بۆ هەم بۆ شاعران هەم بۆ خوێنەران ینی بەلای کمی هەفتانە کۆڕێکی شعری لەوێ دەکرێت هەم شاعران دەتوانن شعرەکانی خۆیان بەرهەمەکانی خۆیان لەوێ بۆ خوێنەران بخوێنەوە و خوێنانیش چێژ ئەوە لەو شعرە ببینی ینی بەداخەوە دەمێت خاڵێک باز بکەم بەداخەوە یعنی لە بەرامبەر ئەوەی کە یارمەتی یاخود هاوکاری و شاعران ناکرێن کە بەڕاستی شاعرن لە بەرامبەردا شعروا چاپ دەکرێت ینی من زۆرم پێی سەیری دێ وەزارەتی ڕۆشنبیری چۆن ژمارەی سپاردن دەداتە ئەو کەسانەی کە معێر دەنووسن زۆر سەیر ینی هەر کەسێک ئێستا هەر کەسێک بچێ سیدیەک چەند کاغزێک بباتە ئەو ڕێزگای چاپ و بڵاوکردنەوە هێنا زمانی کە ژماری سپارتندا لەوێ ژمارەکە سپاردن بێ و شعرەکە بخوێنەوە بەداخەوە لە سەردەمی ڕژێمدا بەتابێت لە هەفتا و لە هەشتاکان کە تۆ بچوو بای کتێبێک چاپ بکەی یاملکێشی کتابێکی شعر چاپ بکەی سانسۆر هەبوو چەندان پسپۆری زمان و بواری ئەدەبی هەبوو شعرەکانی هەڵدەسەنجی ئاستی ئەوەیە ئەو کتێبە چاپ بکرێت
بەڵام بەداخەوە نایە ئێستا هەر کەسێک هەستاوە یەخەی شعری گرتووە بەداخەوە شعر زۆر فەقیرە ئەگەر ئێمە باسی شعر بکەین ڕێستای خۆی هەیە خۆوەری هەر کەسێک بێ و زمان بکاتەوە قەڵم بگرێ و شعر بنووسێ ینی بەداخەوە شعر بێ کەسە ئەگە نامێ باسی بنیادی شعری بکەین شعر ڕێسای خۆی هەیە بنیادی شعری باز لە ناوەڕۆکی شعر دەکا باز لە دەرەوە شعر دەکا لە ڕوخساری شعر دەکا لە هونەری شعر دەکا خە شعر مۆسیقایە شعر ئاوازە شعر تابلۆیە شعر ناخە شعر هەستە شعر یعنی بەداخەوە شعریان وارێ کردووەندە هەژارە شعر ئەوەندە هەژارە هەموو کەس غەریبتر لەو سەردەمە بەڵێ دەمێ بزانم قەڵەمەکەی مەحسن شوانی چی دەگەێنێ چ پامێک دەگەێنێ گەرگوێبستی شعرێکی تری جەنابتان بی بەڵێ خۆزیە خاکم بۆنی نەوتی لێ نەدەهات ئەو ساخۆری سربەخۆیی بەبێ ئەنفال لە وڵاتی من هەڵدەهات دوژمن چەقۆی لە قەبڕخەی نیشتیمانی دایک داوە کەچی لێرە تەنیا خەمی سەرچۆپیە ئەوەی ڕتمی هەلپەڕینی دەسەڵاتی ئەم سەردەمە باش نەژەنێ لە ئاهەنگی بەخشینی شا تاجی گەندەڵی نادەنێ ئەوەی تفکە لە ڕابردووی حاشا بکە لە کللتوری پێنووسەکەی مۆدێرنە و هەر گەوهەری لێ دەبارێ شعرێک لەسەر شعرێکی نیشتیمانی و ڕخنی لەسەر بە ناوی عەورەتی نیشتیمان کە بە پشتیوانی خوا ئینشاڵڵاوە کتێبێکە لە دیزاینە کە سوپاسی کاک محەممەد جەوار دەکەم کە دیزاینی ئەو کتێبم بۆ دەکا بەڵام بەداخەوە مامۆستایەک مامۆستان دەبێت لە قوڵی خۆم بگرمەوە کە دەستگایەک نییە هاوکاریم بکاتن ئێستا دوو کتێبم لە دیزاینە کەسێک نییە هاوکاری بکاتن ینی بەداخەوە بە ئەو شعرا دەکەمە عینوانی ئەو کتێبە و ئەو شعر دەخینەوە عەورەتی نیشتیمان ئەی نیشتیمان چەند تا مەزرۆی دیدارت بووم لە غوربەتە بە حەسرەتی پیاسەیەکی ئێوارانی بەردەم سەرا و قەڵا و باتە و ناوشارت بووم ڕۆژم ژمارد مانگم ژمارد ساڵم ژمارد هەر لە بیری گەڕانەوەی ئامێزت بووم کە هاتمەوە ئاخ چیم بینی وەک سۆزانی لە باوەشی نێرە کەرێ ڕاکشابووی بووبوویە ئالیک لە ئاخوڕی دوو حزبدا کڕکرابووی بە بەرچاوی ڕۆڵەکانت قڕکرابووی ئەی نیشتیمان خۆزگە بەم شێوە نەمدیوای چەند بێزار بووی خۆتاقەتی داپۆشینی عەورەتەکەی خۆشت نەبووی کۆچ ئەی نیشتیمان زویر مەبە بە ناچاری بەجێت دێڵم ڕێگەی سەختی هەندەران و مەرجی غەریبی لە پێوم زۆر دەمێکە بە دوای نان و ئازادیدا بە دوای بستێ خاکدا وێڕم تا بیکەمە لانەی ئارام لە باوەشیا بێخەم بنوم ئەی نیشتیمان لەوەتەی هەم ئاسوودەیت پێ نەداوم ئیتر دەڕۆم لە غروبەتا دەمێنمەوە هەتا ماوە ناچاریم بەڵێ زۆر سپاس بۆ کاک مەحسن شوانی شاعر بەشەیەکی ڕاستەخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی سپاس بۆ بەشداریکردنت سپاس بۆ ئێوەش دەستان خۆش بەڵێ سپاس بۆ ئامادەبوونی تۆش هەنا سپاس بۆ تۆ کاک مەحسنیشکە بە شارە جوانەکانی پرۆگرامەکەی پردەشتر کرد ئێستا و چانێک وەردەگرین و دواتر لەگەڵ بینەرانمان بەردەوامی